بەناوخوای گەورە، بەندە هۆشیار ڕەحیمی، مناڵ ئاوایی ژریژەم، دانیشتووی شار مەریوانم. عەلاقەی من هەر لە مناڵیەوە بوو وەڵا، وەلێم پاتەوە جێ کرد لە دێیا بووین بە ئەنجومەنەکان ئاشناییم نەبوو، هەر بازم هەر لە ماڵا قەلەم زل و مورەکەب و چتم بوو، وەلێم بە سوورەت مقەدەماتی و چت بوو. تا ئینکێ ساڵ 90 هاتینە مەریوان ئاشنا بووم تەگ ئەنجومەن خۆشنویسان مەریوانە. هەر بازم. هاتوچوی ئەنجمەن خوەشنویسانمە کرد. نەگ ئینکە باتەوەجەێگە یانێ فرە لە منا هیچ اینەکی نەۊ ئلاقەمەندی خوەم فرە بۊ. یانێ ئەونگە ئلاقەمەندیم بۊ باوەڕ کە بە مدەت دو ساڵ ممتازم تەواو کرد. بە مدەت دو ساڵ ممتازم تەواو کرد ئیسە تەمارەوەمە کە دو ساڵ بگوزەرێ لە ممتاز فوق ممتاز چم فوق ممتاز خروج بم. نەگین کە ممتازم تەواو کردگە ئیسە هونەرجوی فوق ممتازم. وەڵا من لە ئەنجمەن خوەشنویسانە ئوستاد یادگار خەیام کە ئیسە خوەی رەئیس ئاموزش ئەنجمەن خوەشنویسان کول ئێرانە بە مودەت یەک ساڵ بەعد جەو ئوستاد محەمەد بەهرامی واقعەن زەحمەتێ فرەی کێشا بۆ من. وەڵا مشەوەقم من ئەوەی کە ئێنوێ بێژم کاک عادڵ مرادی کە مناڵ ئاوایی خۆمانە معالممان بوو واقعەن بەڕاسی فرە ئینی کرد یانێ من ئیسە ئۆلگوو مشەوەقم کاک عادڵ مرادی بوو لە ئاوایی ژریژە. باوەڕ کە خوەشنویسی تەفرێحە بۆ من ئەزانی چێژم لە هەر مەوقعێگا خوەشحاڵم بازم ئەچمە سەر خوەشنویسی غەمگین بم ئەچمە سەر خوەشنویسی باوەڕ کە چونکە بە خاترەوەیگە ئەغڵەب تەنیا زندگیەکەم باوەڕ کە شەو و ڕۆژ وەختە سەعات چوار سوح یانی داس چوار سوح ئەنووسم باوەڕ کە یانێ ت بێژم تەواو تەفرێح و سەرگەرمی هەرچی چیت منە خوەشنویسیە. کاتی نووسین قورئانەکە واقعەن ئەوە کە ئەو ڕۆژە شەش سەعات دا هەفت سەعات وەختم بۆ دانیە زانی چ ئێژم واقعەن یانێ ئەوەی کە بێژم فشارم بۆ بێ فشار فشاریان چنانیم بۆ نەیە هەڵ ئەوەی کە مەسەڵەن من بێم ئەو وەرەقەی کە 90 دەرەجە داینێم کە ئەشێ ڕوو بە خۆم بێ تێم 45 دەرەجە یەکەمەوە یانێ من مچ دەسم و ئەمووسەکانم کولەن سابت بووگن ئەزانی چێ ئێژم ئەشێ باڵم جەرخێنم بۆی بە جێگەی مچ دەسم و ئەمووسەکانم جەرخێنم بۆی ئەشێ بێم باڵم جەرخێنم بۆی یا ئەشێ بێم ئارنجم جەرخێنم بۆی مەسەن بۆ باکان بۆ باکان بە جێگەی بێم ئەمووسم بۆ مەبان ئەشێ بێم کولەن شانەم بۆ مەبان. خاتر ئەوەی کە کە مەحدوودیەت دەسمەس ئەزانی چێ ئێژم مەحدوودیەت دەسمەس کە جمگەکانم ئەو وێنیانە نەماگە ئەسڵەن سابت بووگن ئەزانی چێ ئێژم سابت بووگن یانێ مۆچەکانم هیچ گوونە حەرەکەتێکیان نییە مۆچ دەس هەم دەسم هەم ئەمووسەکانم حەتا ئارنجێکم دەرگیر بووە شانێکم دەرگیر بووە. من بە خەت نستعلیق کارەکەم وەڵایی بەعد ئەوەی کە ممتازم گر ئەم ئینە دایە سەرم کە بتوانم قورئان بنووسم یانێ وتم بێم بە خەت ملی خەت نستعلیق کە خەت ملی ئێرانە وەلم بازم هێشتای سەبت نەبووە لە ئێرانا چون نستعلیق هێشتای سەبت نووە لە ئێرانا درۆسە خەت ملیمان نستعلیقە وتم بێم ئەو کارە هینەکەم وەڵایی شرۆ کتابەت کول قورئانم کرد بە مدەت 18 مانگیش تەواوم کرد. بە مدەت 18 مانگ ڕۆژێ شش تا هەفت ساعت فەقەت ئەمنووسی. لە دوای قورئانەکە تەواو بوو ئەسڵەن بردم مەسەڵەن سەردان فەرمانداریم دا ئەسڵەن حەمایەتیان نەکرد ئەو شۆنگەلەی کە لازم بوو بردم ئەسڵەن حەمایەتیان نەکرد منیش بازم لە ماڵا دانیشتم بۆ خۆم وتم کە مەسەڵەن تر پەیگیری بازێ کار و مەسایلم نەکرد. بۆ حەمایەت و بۆ بۆ سەحافی و بۆ جۆرە شتگەلە. بێژم ئەوەی کە من یان دا قورئان بنووسم ئەلاقەمەندی خۆم بە خوشنویسی بوو ئەزانی چێژم وتم بێم خەت نستعلیق بخەمە ناو خەت قورئانی کە بە خەت سولس و نسق کە قەبلە نووسیاگە بێم خەت نستعلیقین کەم کە ئەوەڵین مەعلوولێک بم شاید لە جەهانا ئەم کارمە کردوێت. ئەوەی مەعلولمە چوون واقعەن ئاگاییم نییە ئەو ئۆستادە گەورەگەلەی چایکەن فرە کەم بە خەت نستعلیق ئەم کاریانە کردگە نە بە سوورەت کل کتابەت کولی بە سوورەت مەسەڵەن چەند جوزئی چەند سوورەی هاتوون ئەو کاریانە کردگە من هاتم خەت نستعلیق وتم ئیلاقەمەندیەکم و بیخەمە ناو خەت بیخەمە ناو این قورئان کە خەت ملیە. لە هەر کارێکا ئێستا نەک لە خۆشنویسیا باوەڕکە ئەوەڵین مەرحەلە عیلاقەمەندیە. کەسێک ئەلاقەمەندی نەوێ تاقەتی نامێنێ لەسەر کارەکە ئەو تەحەموڵ و تاقەتیە نامێنێ جێ تێڵێ ڕۆژێ ئەزانی چێژم وەلم کەسێک ئەلاقەمەندی بێ باوەڕکە ڕۆژ بە ڕۆژ پیشڕەفت دەکات من خۆ دەخۆم چون ئەلاقەمەندیم بوو نە بۆ ئەو کەسگەلەی کە مەسەن ئاموزش منیانەدا نە بۆ خۆم هیچ گونە فشارێ نەیە هاو ئەوەی کە دانیشتم ڕۆژانە دوو سەعات سێ سەعات دانیشم ئەسڵەن هیچ گونە فشارێکم وە نایە فەقەت ئەلاقەمەندی بە نەزەر من. عەلاقەمەندی و ئەو ئیستعدادە و کارتە ببێت. حەزەکەم لە هەر زەمینێک ئێستا نە تەنیا لە زەمینەی خۆشنویسی ئەوانەی کە مەعلولیەتێکیانەس یا کەمەندامییەکیانەس یانێ باوەڕکە لە هەر زەمینێکا بچنە شوێن ئەو ئیستعداد و ئیلاقەمەند خۆیانە مطمئن بە ڕۆژێک ئەیەن پێ ئەسڵەن مەحدودیەت مەعلولیەت نییە مەحدودیەتە شاید مەحدودیەت هیچ نەیەت مطمئن بە مەحدودیەت هیچ پێش نایەت درۆستە ژن مەعلولیە مەعلولیەت مەحدودیەت نیست ناتەوانیست نە ناتەوانیە نە مەحدودیەتە باوەڕکە هیچ کامیان نییە ئێمە هاتکن مەسەن شعارێکیان داگە ژن مەعلولیەت مەحدودیەتەس ناتەوانی نیست وەلێ منەژم مەحدودیەت هیچ نییە. یەکێ سداقەتە مەوەفەقی خۆم یەکێ خانەوادەمە یانە باوەڕکە خانەوادەم لە فرە زەمینەکانە پشتمیان گرکە دەسمیان گرکە هۆشیان پێمەوە بووگە بەڕاستی یەکێ سداقەتە یەکێ وچ سەبر و تاقەتم فرەس لە کارەکەوە یانە سەبر و تاقەتم لە کارەکەوە فرە فرە بووە. لە جەشنوارەی نزام الملک گەڕووس بوو پارەکە لە سنەوە شرکەتم کرد توان کارێکم چووە ناو جەشنوارەکان حەسەن با تەوەجە بۆ یەکە من ئەنجومەن خۆشنویسان کەس نازانێ من مەعلولیەتێکم هەس هەر بازم کارەکەم چووە ناو جەشنوارەکان لە نمایشگای گروەکان مەریوانە شرکەتم کردگە وەلم با تەوەجە بۆ یەکە یەک ساڵ و نیمی خەریک کتابەت قورئان بووم لە فرە چ دەسم کێشا مەسەڵەن نمایشگاکان جەشنوارەکان چون واقعا زەمان نەبوو وەخت نەبوو کاینەکەم خستە ملم کتابەت قورئانە. وەختەکەم دا بەم. لە نمایشگای چرا گرویە بووگم مەریوان دوو سێ بار بووگم لە نمای جەشنوارەی کورسانا بووگم نمایشگاکان کورسانا بووگم ئوستانی فرە بووگم هینی مەس خۆوانی چە وانە لوح تەقدیرێ وانە لوح سپاس وانمە گشت هەس وانە. وەڵا ئەوەی کە تەقدیر بێ تا ئیسە کەسێ تەقدیری نەکردگە لە من یانە بێژن بۆ وینۆ چوون دوو سێ دانە لە سازمان و ئێدارەکان گەڕیام ئەسڵەن هاتن بە لوح سپاسێ بە هینێ یانێ کارای ژێ کارەکەی من یانین کرد و ڕەخنەیش ئەگیریەت ڕەخنە چرا ئەگیریە هەر زانی چە ئێژم وەلم نەگ ئەوانەی کە مەسەن ئەوانەی کە کە مەسەن زاناییانەس لە بار خۆشنویسیەو هاتگن مەسەن کارا بە سەلیقە و بە این خوەیات کە ڕەخنەی گرکە زانی چە ئێژم. خەت نستەلیق چونکە بە شعر و شاعرەکانە فرە لە بار شعر و شاعریەو ینیەس و شعر بەکارە بێ واقعەن زەرافەتێ جوانە دا بەو خەتە زانی چە ئێژم یانێ عەلاوە بەر ئەوەی کە مەتنەکە جوانە زەرافەت خەتەکەی چون زەرافەتێکی هاتیە زەعف و قوەتێ هاتیە زەریفیێ هەناو خەتە واقعەن دوو بەرابەر زەریف یانێ هینەدا بەو مەسەن بەو شعرە ئیستا ئەسمان مەسەن شعرەکە دەرک ناکا وەلێ واقعەن بە خاتر ئەوەی کە بە خەت نستەعلیق نووسیاوە یانێ بازم تەوەجۆی بیشتر ئەکا بەو بەیتە شعرە یا بەو چەند مصرعە شعرە. ئەوەڵین سورەی کە هەر لەبەرەوە کتابەت کل قورئانی چکەم ئەوە سورەیە لە هەر گربارێ بۆ نمایشگاکان هەمیشە کتابەت ئەوێت ئەغڵەب ئوستادەکانی جێ نووسن. ئەوڵەنەتر من هاتم کتابەتم کرد لە حەمدەو شتوام کرد ئەوە نەبوو مەسەڵەن جابەجاییکی تیاوێ مستەقیم شروعم کرد لە ئەوەڵەوە تا ئاخرێ. وتم بتوانم یەک سەفحە نووسم ئەتوانم گشتی بنووسم ئەوەی کە هاتم شروعم کرد واقعا ئەتر دەسم لێ نەکێشا حەتا لە فرە لە مێمانیەکانیش گوزەریام لە فرە لە بەرنامەکان گوزەریام یانی حەتا مێمانی ماڵ برا نەیەچووم تەنیا خۆمە دانیشتم بۆی فەقەت کتابەتمە کرد. وەڵا ئەوەڵەن وتم حەمایەتێکم لێ بکریە دەزانی چە ئێژم مەسەڵەن سەوت ببە ناومەوە چون واقعا ئەوڵی مەعلولێکمم کارمە کردوێ. ئێستا نە تەنیا مەعلولێکیش هەر ئینسانە سالمەکانیش بە خدمە سالیقە و کارە ناکەن واقعا نایکەن بە سولز ئەیکەن بە نەسخ ئەیکەن وەلم بە سولز نەیان کردگە وەلم حەزەکەم حەمایەتێکم لێ بکریە کە بازم مەداوام بتوانم چنین کارێ تر ئەنجام بەم ئەمساڵ ئەم کارگەلە ئەنجام بەم و بازم بێم دووبارە نویسی کەم و بە فۆنتێ تر تر بە ڕەوشێ تر واقعا حەمایەت ماڵی شەرتە بۆم ئەزانی چە ئێژم حەمایەت ماڵی یەک ئینکە یەکی سەبتیش بێت بە ناومەوە. هونەر خۆشنویسی هونەرێکە فرە زەمان بەرە واقعا زەمان بەرە هەر کەسێکیش نییە مەسەن فرە ئەنگوشت شمارە گەن بە هونەر خوشنویسی واقعا حمایەت کریەن سەر و سامان گیریەن الان مەسەڵەن من چەند ساڵە ئیسە مەدرەک ممتازم کردگە و نەرجی فوق ممتازم حەتا بیمەیکیچمیان رەد نەکردگە. هەتا بیمە هیچ گونە حمایەتە نەکریاگم واقعا حمایەت کریە ئیسە نە بەخاتر مەعلولیەتەکەوە بەخاتر هونەرەکەوە ئیسە من مەعلولیتەکەی چم چون باتەوە جێ بۆیە کە نەخۆشیە صعب العلاج و لا علاجە ئەسڵەن بە سورەت مەداوم نیازم بە مراقبەت پزشکی ئەز واقعا نەشە حمایەت کریەم دارو دارو مەسرەفەکەم هەروە چەندین دانە تەعویز تەعویزم ئەنجام داگە یانێ تەعویز مەفاسڵم کردگە دوو دانە لە لە گەنەکانم تەعویز بووگن ئەشێ زانووەکانیچم تەعویز بن واقعەن حەمایەت بکریەی نەزانی چێژم واقعەن حەمایەت کریەن.